کە ئەویش شەماڵ سەعدوڵڵا چوارەم پێشەنگای تایبەتی خۆی ئەکاتەوە. لە گەلەری جیهان لە هەولێر، هونەرمەندی شێوەکار شەماڵ سەعدوڵڵا چوارەم پێشەنگای تایبەتی خۆی بە ناوی بێم کردەوە، کە ژمارەیەک تابلۆی قەبارە جیاوازی لەخۆ گرتبوو. تابلۆکانی پێشەنگاکە گوزارشتیان لە ژیان و هەموو ئەو گۆڕانکاریانە دەکرد کە لە ماوەی چەند ساڵی ڕابردوو ڕوویان داوە، بە تایبەت گۆڕانی ژینگە و سروشت و سیستمی ژیانی مرۆڤایەتی. لە لێدوانێکیش هونەرمەندی شێوەکار شەماڵ سەعدوڵڵا ئاماژەی بە ستایل و هەڵبژاردنی ڕەنگەکانی ناو تابلۆکانی کرد، وتیشی، تابلۆکان بەرهەمی کاری زیاتر لە 4 ساڵمە و پێشەنگاکەش ماوەی 2 هەفتە بەردەوام ئەبێت. شێوازی کە من ئیشی پێکەم شێوازێکی ناتوانم بڵێم تازە و تایبەت بە خۆمە بە تەواوەتی، لە بەرەوەی لە دنیاە زۆر هونەرمەند هەن ئەوها ئیش دەکەن، ئوسلوبی تەجریدی تەعبیری دەتوانین هەندێک جار ناو بنین. بۆیە من حەز بەو ئوسلوبە دەکەم زۆر ئازادانە لەسەر تابلۆ ئیش بکەم. پێویستم بە هەر شتێک بوو بەکاری بێنم، لە کەرستە، لە ڕەنگ، لە جۆری وەشانی دەستم یان فڵچە یان هەر کەرستەیەک کە پێویستم پێ بێت، هەموو شتێک ئەخەمە خزمەتی ئەو بابەتەی کە لە بیر و لە ڕوئیاما هەیە. لەبەرئەوەی من وا ئیشەکەم بەڕاستی کە بابەتێکم هەیە دەمەوێت دەری بڕم. پەنا بۆ هەموو شتێک ئەبەم بۆی کەوا لەسەر تابلۆکەم دەری بڕم. زۆریش بیرم لای ئەوە نییە کە من بە چ شێوازێک ئیشەکەم. هیچ خۆم نازانم هیچ کاتێک بیرم لێ نەکردوێتەوە بەڕاستی. هیچ خۆ لە قاڵبدانێک قبوڵ ناکەم لای خۆم. من زۆر ئازاد ئیشەکەم. بۆ ئەو ئیشانەش من ڕاستی حەزم بە قەبارەی هەندێک گەورەیە، بە گوێرەی ئەوەندەی کە ئیمکانێتی شوێن و ئەوانەم ڕێگا بدات. من پێم وایە بەشێک قەبارە دەتوانێ هەیمەنەیەک بۆ ئەو بۆ بینەر دروست بکات کە وا بکات بابەتەکە هەندێک بەو باشتر بکات لەوەی کە خۆت دەتەوێت، یاخود زۆر بۆ کاتی ئیشکردنی خۆشم ئەگەر وەکو چێژێکیش سەیری بکەم زۆر ئازادانەتر من بتوانم بڵێم لەسەر ئەو قەبارانەی کە ئێستا ئیشم لەسەر کردووە تەعامولم کردووە.